پێنجەمیان، المحافظة علی الصلاة الفجر فی الجماعة مع المسلمین، نوێژی بەیانی موسڵمانە ئازیزەکان یەکێکی تر لەوانەی کە ئینسان ئەتوانێ لە ژێر چەتریدا خۆی بپارێزێ نوێژی بەیانیە. پێغەمبەری نازدار ئەفەرمێ صلی اللە علیه وسلم، من صلی الصبح فی الجماعة، هەر کەسێ نوێژی بەیانی بکا بە جەماعەت لەگەڵ ئەهلی مزگەوتە، فهو فی ذمە اللە، ئەو کەسە ئەو مرۆڤە ها لەژێر سێبەری زمەتی خوای پەروەردگاردا. هەر کاتێ سەفەرێکت هەیە خۆت بدە دەست خوا. ئەتەوێ هەموو ڕۆژێ خۆت بدەیتە دەست خوا هەتا ئێوارە؟ نوێژی بەیانیان مەفەوتێنە. نوێژی بەیانیان بکە هەتا ئێوارە خوای گەورە مەلائیکەت بۆ دانا مەحفوزت ئەکا لە هەموو خراپیەک. سەفەرێکت هەیە سەفەرەکە نوێژی بەیانیت بە جەماعەت بکە و پاشان دەرچۆ. خوای گەورە مەحفوزت ئەکا لە هەموو بەڵایەک و موسیبەتێک ئەگەر بێتە سەر چاو ئاسانی دەکا. بۆیە پێغەمبەری خوا فەرمی هەرکەسێ ئەوێتی خوای گەورە لیستی لەناوی ناوی لەناوەکانی مونافقین دەرکا با نوێژی بەیانی بە جەماعەت بکا. هەرکەسێ ئەوێتی موەحید بێ لە ڕۆژی قیامەتا بانگی بکەن بە موەحیدی یە خواپەرستی با نوێژی بەیانی بە جەماعەت بکا. هەرکەسێ ئەوێتی بەرەکەتی دەست کەوێ بەرەکەتی ڕزق و ڕۆزی با نوێژی بەیانی بکا. هەر کەسێ ئەوێتی بۆ نمونە بەیانیان نوێژی بەیانی بکا وە لەگەڵ ئەوەشدا خوای گەورە بیپارێزێ لە هەموو خراپەکان. کەواتە نوێژی بەیانی ئێمە گەر باسی کەین بەرەکەتی زۆر زۆرە. یەکێ ئەوێتی بۆ نمونە نوێژی بەیانی بکا خوای گەورە لە دوانزەی شەوەوە هەتا بەیانی بە عیبادەت بۆت دەنووسێ. ئەگەر نوێژی عیشاش بکەی بە جەماعەت ئەو شەوە هەتا بەیانی دەنووسێ. بەرەکەتی زۆرە نوێژی بەیانی.